سۆران شاری پێکەوە ژیانی ئاینەکان، دەوڵەمەندە بە فەرهەنگ و کەلتوری هۆز و تیرەکان. سۆران مەملەکەتی گەرمیان و کوێستان، دەورەدراوە بە زنجیرە چیاکان، کە بەردەوام پەناگە بوون بۆ پێشمەرگەکان لە گشت شۆڕش و بەرخودانەکان. ئازاد ئۆمەراوە ی کەناڵی ئاسمانی پەیام، سۆران. تونێلی نێوان خەلیفان هەریر، ڕێگای هامڵتۆن. لە سۆرانەوە ئازاد ئۆمەراوەیی، کەناڵی ئاسمانی پەیام. ئازاد ئۆمەراوەیی، کەناڵی ئاسمانی پەیام. دەڤەری باڵەکایەتی. لە پایەتەختی میرنشینی سۆرانەوە ئازاد ئۆمەراوەیی، کەناڵی ئاسمانی پەیام. ئازاد ئۆمەراوەیی، کەناڵی ئاسمانی پەیام. چیای هەندرێن. کوێستانی کارۆخ، باڵەکایەتی. سەیرانگای گەلی عەلی بەگ. هاوینەهەواری گۆڕی کۆران، باڵەکایەتی. هاوینەهەواری بێخاڵ، بەنی هەریر. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی گەڵاڵە، چۆمان. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، ڕەواندوز. گوندی سرێشمە، دۆڵی ڕوست. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری برادۆست. گوندی هەسنان، ناحیەی دیانە. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، بناری قەندیل. ئازاد ئۆمەراوەیی ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.